سەرەتا بەناوی خوای گەورە قوتابیانی خۆشەویست ئەمڕۆ دێنە سەر وانەی دووەم لە بەشی یەکەم بەناوی لێکدان و دابەشکردنی بڕە ڕەگەکان لەم وانە فێر ئەبین ئێمە چۆن دەتوانین بڕەکان جاران بکەین و چەند دەتوانین دابەش بکەین ئایا ئەمە ئەتوانین ژمارەکان ناوڕەگ جاران بکەین و ئایا ئەتوانین ژمارەی دەرەوە جاران ناو ژماری ناوڕەگ بکەین شاڵە لەم وانەیە بۆمان ڕوون دەبێتەوە و ئامان زیاتر ئێوە چییە چۆن بتوانین لە کرداری جاران و لە کرداری دابەشکردن بڕەڕەگەکان سادە بکەین بە زیادەترین شێوە پێش ئەوەی بمە سەر ئەم بابەتە هەندێک تێبینیمان هەیە کە باس بکەین لەسەر ئەم بابەتە ئەوەیە یەکەم بە هیچ شێوەیەک ناتواندرێت ژمارەی دەرەوە جاران ژمارەی ناو ڕەگ بکرێتە بە هیچ شێوەیەک ناتواندرێت ژمارەی دەرەوە جارانی ژمارەی ناو ڕەگ بکرێت واتە بەم شێوازە دوو ڕەگی دوو جای بۆ منە پێزی واتە ئەم دووە کە ژمارەی دەرەوەی ئێمە ڕەگە ناتوانێت جاران ژمارەی ناو ڕەگ بکرێت ناتوانێت جاران ژمارەی ژێرڕەگ بکرێت واتە بە هیچ شێوەیەک تۆ غەڵەتدا تۆ بڵێ یەکسانە بە دوو جاران پێنج ئەمە چیە غەڵەت چونکە ئێوە ناتواندرێت ژمارەی دەرەوە جارانی ناو ژمارەی ناو ڕەگ بکرێتن ئەوە یەکێک لە سیفەتەکان و هەروەها لە سیفەتی دووەم بە هیچ شێوەیەک ناتواندرێت ژمارەیەکی بێ ڕەگ دابەشی ژمارەیەکی ناو ڕەگ بکرێت واتە کورد بکرێتەوە بۆ نمونە نووسراوە چار لەسەر ڕەگی دوو جای دوو تۆ بڵێ چار دابەش دوو یەکسانە بە دوو ئەوە غەڵەتە چونکە چارەکە بێ ڕەگە بێڕەگە دووەکە ڕەگی لەگەڵدایە بۆیە ئێمە ناتوانین بە هیچ شێوەیەک چی لە کرداری زاران چی لە کرداری دابەش ژمارەیەکی بێ ڕەگ ناتوانین دارانی ناو ژمارەیەکی ناو ڕەگ بکەین یاخۆ ژمارەیەکی بێ ڕەگ ناتوانین دابەشی ژمارەیەکی ناو ڕەگ بکەین ئەو دوو زانیاری کە پێویستە لەسەر قوتابیان کە تو هەندێک لە قوتابیەکان خەڵەت دۆشتی دەکەن جارانی ناو ژمارەی ناو ڕەگ دەکەن ئێستا دێنە سەر ئێمە سیفەتەکانی کرداری لێکدان و کرداری دابەشکردن لە بڕەگەکان یەکەم ئەڵێ ئەگەر هات و لە ناو ڕەگە کرداری جارانی چەند ژمارەیەک هەبوو ئەگەر لە ناو ڕەگ کرداری جاران چەند ژمارەیەک هەبوو ئەوە ئێمە ئەتوانین ئەم ڕەگە لە بۆ هەر یەکی لەو ژمارانی ناو ڕەگ ببەشینەوە واتە چۆن بۆ نمونە گریمان ژمارەکە ئێمە گۆڕاودانێت بۆ نووسرابوو نون جاران واو جاران میم تەماشا ئەکەین لە ناو ڕەگ کرداری جارانی سێ ژمارەیە واتە سێ گۆڕاو هەیە واتە ئێوە چەند ڕەگ دروست دەبێت سێ ڕەگ دروست دەبێت ها لە کرداری جاران بەم شێوازە واتە ئێمە چ دەکەین ئێمە سێ ڕەگ دروست دەکەین سێ ڕەگی دوو جای نون جاران ڕەگی دوو جای واو جاران ڕەگی دوو جای میم واتە ئەتوانین بەم شێوازە لێ بکەین واتە ئەتوانین لە بۆ هەر یەک لە ژمارەکانی ناو ڕەگ ڕەگی سەربەخۆ بۆیان دروست بکەین و ئەتوانین هەر یەک لەوانە سەربەخۆ سادەیان بکەین و ئەگەر هاتووی لە ئیمتحان بەم شێوازە هاتەوە ئەگەر هاتوو هەموو ژمارەکان لە ناو ڕەگ هەبوو ئێمە ئەتوانین بخێنە سەر شێوازی یەک ڕەگ لە ناو ڕەگە کرداری جاران ئەنجام بدەین واتە ئەم دوو شێوازە چنە یەکسانن کە واتە ئەگەر هاتووی لە ناو ڕەگ کرداری جاران کردار لە ژمارەیەک هەبوو ئەو ئەتوانین ڕەگ لە بۆ هەر یەک لەو ژمارەی ناو ڕەگ ببەشینەوە ئەوە سیفەتی یەکەم سیفەتی دووەم ئەڵێ ئەگەر هاتوو لە کرداری دابەشکردن ڕەگ لە بۆ سەرە و ژێرە هەبوو ڕەگ لە سەرە و بۆ ژێرە هەبوو ئێمە ئەتوانین ڕەگەکە لە بۆ سەرە و ژێرە ببەشینەوە واتە بەم شێوازە بۆ نە ڕەگی دوو جای ڕابۆنە سین لەسەر میم ئەم ڕەگە هێماکە هاتا خوارەوە هاتمە تا ئێرە ئێمە ئەتوانین لەم کاتە ئەم ڕەگە ئەبەشینە لە بۆ چێ لە بۆ سین و لە بۆ میمەکە واتە ئەچون ڕەگی دوو جای سین لەسەر ڕەگی دوو جای میم کاتە قوتابیانی خۆشەویست ئەگەر هاتمە ئێمە لە پسارێکمان دیت ڕەگ لە بۆ سەرە و ژێرە بەشیوە ئێمە ئەتوانین سەر بخێنە سەر ئەم شێوازە قوتابیانی خۆشەویستانە لەوەک بۆکردنی هەر سەر پرسیارەکان تو پێش ئەوی ڕەگ وەربگێت وای بڵێ مەلە چکەی کورتیان بکەین وتە دابەشیان بکەین بۆ ڕەگەی کەواتە ئەگەر هاتبوو لە کرداری دابەشکردن ڕەگ هەتا خوارەوە هاتبوو ئەوە ڕەگ لە بۆ سەرە و ژێرە چیە ئەبەشینەوە بەڵام ئەگەر هاتوو بەم شێوازە هانوسابوو ڕەگ دوو جای سین لەسەر میم ئەگەر لای قوتابی خۆشەویست ئەم ڕەگەتەن هەر لە بۆ سەرەی لەوەتە لە بۆ ژێرەکە بەشدار نییە ئەوە سیفەتی دووەم ئێستا دێنە سەر سیفەتی سێیەم قوتابیانی خۆشەویست ئەگەر هاتوو
اگر هاتو او اگر هاتو او جمالي كرنا ورقا لان رقا بنتينا اخرى بنتينا كيكا توان دوبو او او توان دوا لقا هما رقا امتوا تنها جمالي بنتينا كا دمينتوا وات اگر باشا زبون الرقا دو تاي ها توان دو وات اكسر تو يكسانا بسي يكسانا يكسر تو يكسانا سيسي يكسانا با ها حركاتيك ها جماليكي ها جماليك جرق لو تلنا ورقا توان دوبو او او توان دوا لقا هما رقا أروات تأمينتوا بنتينكا أمينتوا تأمينتوا بنتينكا أمينتوا وأقر هاتو بول المسراب هاتو أن تأبم شي وازبو وهرق أروات هرق أروات البرام تتسي أبتها توان دو أبتها توان دو لو اختبع سوكا تواني رق تسن تواني تواني رق بخوي يك لسردوا هم در زالان تسن لكن تواني أو يدك زبون زالان دو أو دت السري بودتو ان او دو پیک او آرام بو یات برا گهاتو تسال بو دلی تسال دا بج دو دو کا بو همو کاتیک حجم ریکی لنا ورک تو ان تواری هبو هو هما رگ اک تو ان جبو او هما رگ نامنه تو تن حجم ری بنتینکا تمنه تو کنه حرکت مشاب ها تو ان دو او تو ان دو لگل هما رگ اروات تن حجم رکی بنتینته جرق تمنه تو صفتي تارم صفتي تارم كتاب يعني خوشويز على اگر هاتو رقد تا لناو كوانبو اگر هاتو تي كتاب يعني خوشويز وعلى اگر هاتو اور تبه كوانا منهبو لناو كوانا تهبو رقد تاهبو رقد تاي سين لدروي كوانش على اگر تي هبو اگر توان هبو توان بون توان جود هبو توان جود اكاهب توان جود هبو او او تواني دروا لقل همه رق دروات جمالكينا و رق دمينتوها جمال هدا الهب توانك خوش دمينتوها كواتا حركاتك لدروا توان دو هبو او توان دو كان لقل همه رق دروات سبونا بين السنونا نسلامو رق دو زاي نو همو توان دو تو يسر دل حكات ودرت توان دو كا لقل هنا رق أروات يكسان بسي يكسان با نو بلا اگر هاتو بون اقتاب بسن كشهي اگر هاتو تواني دروان لقل تواني دروا شج بو بون تواني دروا شج بو مسلاو رق دو زاي بون پینز حمو كانت اول ان بخوي تواني هما رق تند و هما رق تند يجلس سلو تواني هما رق تند يجلس سلو اگه تو این دلار شش بود، سه شیفت دلار شش دامش دو سه، علی سه گام. برام نه من کد آوا، آوا آرواتم. برام تتسی پنج، توان سه. برام شی واسه. کارت اگه هاتو تو این دلار جد بود، همو کاتک همه رک درواتم. آوا صفتی توان. وقتا توان صفت من هبو. است ام توان صفت بازوانی من باسکر. است دن سال پرسیار کان چند بود توان که دایز دامش کردن رک ساده کن. بابين تون او بسيار سالكين اگر هاتو او جماري كننا و رق دا هيا واتك بوتريجيا رق دو جاي تواوي نبو تون متواني ساعتا بكين تون بمشي واسا دلين بيت لدو جمارة دا كينوا كجاران دا كين كجماري لكداري جاران او تسي جماري ناو رق داتوا دو جمارة جاران بكين جماري ناو رق داتت بمرزيك يك لو دو جمارة نتي هبي دو جاي تواوي هبتن كواتا يك عالتي تن دو جمعه تدا كين زاران دكين دو جمعه زاران دكين تدا تي جمعه كين نورد دتي بلا ما مرزي لك في دو جمعه نتيها بهاله دو زاي هبدن او قد ما او دو جمعه حل دجل سبونا كما نظن رقي دو زاي شي صديه سنه 8 بيرقا بل اقل هات جمالك دو زاي تواوي نبو صوب تواني سادي بكين بونا مثال بسيط بونا رقي دو زاي هشت بس هشت دين هشت ذا تواوينيا بلا إما أتواني ساعدة بكين إما أتواني ساعدة بكين بيدا دوش مارا أكين كزاران بكين كاتا هشت دو رقام هنا هي مثلا هكا ويا دالي دو زاران تار تندكا أكاتا هشت ويك زاران هشت تندكا أكاتا هشت إما الرقاية كم بكار ديني تكا وهر أول جمارة درستوها فأنت تندكا ديني في دو زاران تار أم دو زاران تارا نشويني هشتكا أنوسي نشويني هشتكا دانوسي فاتنوس نيكسانا باتي دو
جاران چات واتر او دو جاران چات لە شوێنی چێ هەژان دو جاران چاتان دەکەن هەشتەکە کاتێ وتون دوو ژمارە جاران دەکاتە هەژ بەمە زیکرا دوو جای تەواوی مەسەن چارەکە دوو جای تەواوی هەیە کاتێ وها ئەمە سیفەتی کە من خۆی من ئەگەر هاتوو لەناو ڕێگدا کردانی جاران هەبوو ئەوە ڕێگ لەبوو هەرێک لە ژمارەکان ئەبەشینەوە بتێ چێ ڕێگی دوو جای دوو جاران ڕێگی دوو جای چات سار ڕێگی دوو جای دوومان لێ نەخێن سادە ناکرێ کاتە ڕێگی دوو جای دوو خۆی نووسینەوە چار چەندە ئەڵێن دوو وا جوانتر دووەکەش بین لێرە بنووسینێ بکاتە ڕێگی دوو جای چارچەندە ئەڵێن دوو کاتە سادە ڕێگی دوو هەشتەندە دوو ڕێگی دووە بابین پرسیارێکی تر شیکار بکەین بۆ نمونە ڕێگی دوو جای دوازدە قوتابیانی خۆشەویست ئەگەر هاتوو تۆ نەتزانی ئەم دوو ژمارە ببینیەوە بە کرداری جاران کە کە بکاتە دوازدە جای تەواویشیان بێ تۆ ئەتوانیت بکەی بە ڕێگەشی پەڵکردن ئەم دوو ژمارە بدۆزینی بەڵام پشە برێسەش پەڵکردن ئێمە ئەزانین سار بۆ من دوازدەکە چەند دەکاتە دوو حاڵەتمان هەیە دوو جاران شەش دەکاتە چەند دەکاتە دوازدە و هەروەها سێ جاران چارش دەکاتە چەند دەکاتە دوازدە ئێمە سەر حاڵەتی یەکەم بەکارناهێنین واتە چونکە نە دووەکە نە شەکە دوو جای تەواوی نییە بەڵام حاڵەتی دووەم بەکار چونکە چارەکە دوو جای تەواوی هەیە کەواتە لە شوێنی دوازدە نووسین سێ جاران چار بەو شێوازە نووسین سێ جاران چار ئەڵدان ڕێک لەبوو هەرێک لە ژمارەکان هەبەشی نووسین ڕێگی دوو جای سێ جاران ڕێگی دوو جای چار دەڵێن سێ جای تەواوی هەیە نەخێ سادەش ناکرێت وە خۆ ڕێگی دوو جای سێ نووسینەوە ئەلی چار چەندە ئەلن چار دووە بەک چەندە چوو سالن دوو ڕێگی دوو جای دوازدە دوو ڕێگی سێ بۆ ئەو قوتابی نازێنێتن ئەو دوو ژمارە بدۆزێتە گوتمە بە ڕێگەی شیپەڵکردن ئەتوانی بیدۆزینەوە دوو ژمارەکە ئەبەم شێوازە دەرز دوازدە شتەڵکردن بەسەر دووی دوازدە دابەش دوو شەش دسان بەسەر دوو شەش دابەش دوو سێ سێش تەنها خۆی و یەک مادام دوو جایە ئەن دوو جای تەواوە تۆ دوو ژمارەی لێک چوو بەدەگری دوو ژمارەی لێک چوو دوو جاران دوو چار کەواتە هەزاری من هاڵەت پێکدێتین لە چار جاران سێ ئەگەر قوتابی خۆشت تۆ نەتزانی نەتوانی ئەم دوو ژمارە دیاری بکەی ئەتوانی بە ڕێگەی شێتەڵکردن دوو ژمارەکە بدۆزیەوە بابین لەسەر پرسیارێکی تر شیکار بکەین هەندێک پرسیار کە پێویستە شیکار بکەین پرسیاری جیاواز بۆ ئەوەی زیاتر قوتابی خۆشەویستی تێبگاتن بۆ نمونە نووسرایە ڕێگی دوو جای چێ تۆ ئێستا دەڵێ کاتە من باسم کرد کاتە دەستی پێی دێتن دەڵێن چی لە هەیە لە پێنج جاران هەشتمان هەیە وە لەگەڵ چێ چار جاراندا کاتە تۆ چار جاراندەکە هەڵدوان چی نووسی چی چار جاراندا کاتە ڕێگا بەشی نووسی ڕێگی دوو جای چار جاران ڕێگی دوو جای دا ڕێگی دوو جای چار چەندە دەڵێ دوو دا چی کە سادە ناکرد کاتەوە خۆ نووسی دوو ڕێگی دوو جای دا کاتە سادە ڕێگی دوو جای چەندە ڕێگی دوو جای چێ سادە بە چێ بە دوو ڕێگی دوو جای دا بابین پرسیارێکی تر شیکار بکەین بۆ نووسراو حەفدە لەسەر بیست و پێنج هەنا ڕەگ ئۆتکاتەوە چیە ئەوە کرداری دابەشکردنە قوتابیانی خۆشەویست پێش ئەوەی تۆ ئەم ڕێگە لەوە سەرە و ژێرە ببەشیەوە ئایا ئەتوانین ئەم سەرە و ژێرە کورت بکەینەوە نەخسەرکوبکەینەوە ئایا حەفدە بیست و پێنج کوتاویتر نەخێ کورت نابێتەوە ئەو کارە تو چ دەکەی ڕێکە ئەبەشیەوە لەوە سەرە و ژێرە دەنووسی ڕێگی دوو جای حەفدە لەسەر ڕێگی دوو جای بیست و پێنج یەکسانە ئایا حەفدە تەواوی هەیە نەخێ ئایا توانی سادە بکەین نەخێ چونکە حەفدە ژمارەی خۆ بەشە کاتەوە خۆ نووسیەوە ڕێگی دوو جای حەفدە ئایا بیست و پێنج جای تەواوی هەیە بەڵێ چەندە پێنج بەبێ ڕەگ دەنووسینە کاتە سادەی ڕێگی دوو جای حەفدە لەسەر بیست و پێنج چەندە کاتە ڕێگی دوو جای حەفدە لەسەر پێنج پرسیارێکی دیکە بۆ نمونە حەفت لەسەر شازدە ڕێگی دوو جای حەفت لەسەر ڕێگی دوو جای شازدە کاتە لەم پرسیارە ڕێکەی بۆ سەرە و ژێرە دیاری کردووە کاتە مادام ڕێک لەبوو هەردوو ژێرە ئەتوانی پێش سادە بکەین تۆ ئەتوانی کورت بکەینەوە حەفت لەگە شازدەی کورت نابێتەوە ناتوانی سادەکەی بەڕێکدا دابەشکردن کاتە سەر چە دەکەی ئایا ڕێگی دوو جای حەفتمان هەیە نەخێ جا تەواویشی هەیە نەخێ سادەش ناکرێت وە خۆ نووسینەوە ڕێگی دوو جای حەفت ئەلی شازدە چەندە بەڵێ حیکمەت چەندە چار بەبێ ڕێگ ئەنووسینەوە بین هەندێک پرسیارێکی تر شیکار بکەین بۆ زیاتر قوتابیانی خۆشەویست لەم بابەتە تێبگاتن بۆ نمونە نووسرابوو ڕێگی سێ جاران ڕێگی دوازدە قوتابیانی خۆشەویست ئەگەر هاتوو کرداری جاران هەبوو تەماشاکەی هەم سێ کە لەناو ڕێگدا و هەم دوازدەکەش لەناو ڕێگدا ئێمە توانین ئەم پرسیارە بە دوو ڕێگە شیکار بکەین مادام هەردوو چیان لەناو ڕێگدانە ئێمە توانین ئەو سێ دوازدە بکەین جاران بکەین چونکە هەم سێیەکە هەم دوازدەکە لەناو ڕێگدانە قەت ئەتوانین جاران بکەین
اگر او دجمعره زارن کرد جمعره یک دیتو دوتای تاوی هبو تو سر ورگی براکاتی او دجمعره زارن که جمعره سو دیوره و آلوز درسو اتو واسل دوی دینی سفی دوی سفر که دوام که او سیه سر بخو شکاره که بابی سر رگای کم قرنتی سه زارن دوازنا حکاتا سنگ سی و شش حکاتا بودا سی و شش در دوتای تاوی آلکسانیشا بشش او با مشوازه خطابی تکا براگای دوام حلکا در رگی سیمان هی نخیر و خلصی و رگی سی زارن دوازن دو تاوی هی نخیر بلا اتوانی بی دوزین ورسی لطر زارن سی اکات دوازن رگی سی که و خلصی و زارن دو تاوی تر چند در تارکن در دو ای رگی سیمان هی فتا و خلصی و رگی سی خطاب خم خوشه ایست ام دوست سی که من افکنه رو در زارکن سی زارن سی اویت رجی نو زارن دو ای رجی نو چند در آلن سی ها کاتن سه زارن دوش یکسانه بشش که دیوان تماشا اکین بم دور رگا هر دو چند دستو شش قد اگر هاتو او جمارانه لناو رگ تاون کمت سکتو زارن بکا اگر جماره یکی آسان درتو دوزای توایی همو تو یک سر در دینی بل اگر جماره شی دیورو آلوز درتو واسل رنگ رم لم رگا دینی دی سر رگای دوان بمشیوان سر بخو سادهان اخین بابین سر پسیار یکی تر کتابیانی خوش شوید بانونا رک دو جای پنج زارن رک دو جای بیست تماشا که تمام ام نمونه هم پنج زکه و هم بیستکش لنا و رک دن که لنا و رک دن اتوانی ها تکی زارن بکن واتا بوشی آن نایک رک نوشی تی پنج زارن بیست پنج زارن بیست سنده که اکاتا صد رک جای صد سنده یک سانی شبه ده آن علیه هم رک زوزور آسانه فسیاره چی بکن بانونا رگی سه زارن رگی دو زای هشت خطوطان سکن زارن کنه سه زارن هشت بستو چهر اهم سه زارن تاوی هیه نخیر که واتا من دیده سکن این نسان او رگای خوی سر بخو پسیار اکی شکر اکی دنو سین رگی سه و خورش دو زای تاوی نیا زارن هشت اکر دو تاوی برا اتوانی سان دکن بلیلتی لچهر زارن دو ام رگی سه و خورشی و زارن رگی دو زای چهر چنده درین دو ادی اورگی دو ما هند خو خو یوسی وا کته سایش وتسی او دوار زارن کی ها هم امسیا ام دو وقت کله نا چدا نه ور زارن کی در سه زارن دو کته رگی شش ام دو کی خوش لري تنشتي الوسی وا تا ما کی طبعا خوش شویست لم پی سیاره که هر دو چمنا ورگ دان زارن کی بل زتاوی نه بو زای توابی نه بو کته که تو سر بو خوش کار کی نش اما ما تو ان یو شکر کین بل تو له بو شوا د تو ان سپین سر بو خوش کار کین کات ساده رکی سی زارن حسن دکاتن دو رکی دو زای شش بین پسیارش کل پسیاری که شکار کین قطعا و حالت اما تغییرشتی. بسیار چیزی که بول بودم رگی دو زای هجده لسه دو تماشا که او کرداری دامش کردم و کتون اگر هر دو هر دو جمعه کنن رگ دو اتوانی زارم کن لیر به همانش پیش اوی تو دو زای تاوی هلی کن سر بخود زیاب که اتوانی کرد کنیم دارین هجده دامش دو تن نکن هل الإنسان تركتين السوا حاجة دامش تسنده كان دلين نو أكا فتا رقم زايدو تسنده دلين سي بابو قطابيان خوش يسر رقاي دوام روب كينوا همان اما ام بسيارة با رقاي دوام روب كينوا ها حاجة لقاي دو كرتابي توا بادا كرتابي توا قرصان دكاش دامش دو نو أكا تل سي قريم عن اقا حاجة دو كتنا بابا رقاي دوام بكار دينا وطمان رقا بشين لوش تسارو جير رقاي دو زاي حاجة اقا سار رقاي دو زاي دو وانا بله هر تکر سپیه گیتن دارن لا نو زارن دو او رگ دوش کش و خو انو سکتو دا تاوینا کات یک سانا اتمن رگ بشین و رگ دو زای نو زارن رگ دو زای نو لسر رگ دو زای نو تما تکتا بیر خوش ام رگ دو زای دو لگر رگ دو اروا رگ دو زای نو تنده یک سانیش بسه کات هم همان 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 بسیار بدون رگا اکا هتا همان انزامی درسته و اگه کرد با تو کردیانه که اونجا تاوی و لگید من اگه کرد نبا یه سر دیسه رگه دوم سر بخو کردیان اکی و امانشی آزم بین سر بسیار شتیر قطاب یعنی خوشویست با نمونه رگ دو زای بیست لسه پیز تماشا کن
پیش ایتو گوتمان دوزه تاوی هر یک سر بخور بگری بزانه آیا اتوانی کورتی او کینو بلین بیز دابش پید چنده که حالا هنو رنگ ایوسی بیز دابش پید کورتی تو باره بیز دابش پید چنده که چه که تا رنگ دوزه چر چنده دلی دو اتوانی براگر دوم همه هلکین همه انزامه که درست دوا نمونه چی دی که بای نسرا بو رنگ دوزه سی لسر رنگ دوزه شش مادم هر چلی نرگ دانه اتوانی که در کورتی او کینو برای اگه حالی ها باید بولمونه اگر بس نسرا با شش اولا توانی سی دا با شش که رنگی سی سر بخود ساده حکر بلا مادا همیشه نمک داره نو رنگ داره داره چی سی دا با شش سی دا با شش سر نکر پیز که باید آیا پیز و تاویه نخیر و خوش انو سینه با بین سن پسیار چی دی که بولمونه رنگی دو زاید پنزا و شش نسر حب مادام امرگ هاتو خواره که رگ لبو هم سریا و هم لبو جریا که تو پیشت و رگ لبو هر یکی آن سر بخو ور بگری بزن هاتوانی کردیم که نوا در این پنزاش دارش هفت سنده که بله که هشت در هفت پنزا که سنده که لی هشت اگر که در کوکلی و سنده تو هشت وارد نه هشت تاویه نخی بله توانی کرد که نوا بله لاتیپیگیت این تا زار دو آرگ تارمان هیا نخی عفو غرق تارمان هی بله تنده تن دو آرگ دومان هی نخی انسی رجی دو قاسنده تو سالی اول دو رجی دو بعد این پسیارش که ترشی کرد بکی بله نسرابو رگ دو زای سه زاران بستحف تماشا کن وقت موجود مادام دنا ورق داری زاران هیکل زاران انجام ده بزن آج ماری کی آسان داره تیپو بتوان زدای ور بگیری سه زاران بستحف بستند که اکاتا هشتایی کات بزه هشتایی کسند یکسانیش بنو اگر هات وقت دوباره که مگه تو آورد زاران کج ماری کی عالو دست تو تا دکی سر بخو هر یک لوانه دوزای تایی ور بگیری ساده اکی کات ساده سه زاران بستحف بستند که یکسانیش با نو بسیاری چیز بسیاری جواز که جواز با حب کن بونونا سه رجی دو بونونا سه رجی دو کمانا پیت رجی دو هر کاتی دی معبینی کمانا هیس نبو وات ایرسی ایر کرداری زهرانا ایرسی ایر کتاب یعنی خوشویست ایر کرداری زهرانا وقت ایمت چی دکن؟ اگه در بین به هیچ چی کنن توانی او سی زهران جمعی نورد بکی ورانت توانی او پین جمعی زهران نورد کارت سید تو جمعی که این دره و او پسیو او پینسیان که زهران که اتالی سی زهران پیت وارو جمعی که این نورد قدوانا چیان که اتوانی زهران بکی واتا یک رک انو سی دو او لگل دو بسی که زهران که سی زهران پیت الان پازده او درسون دو زهران دو چاره که فرق سرش پازده انوسی و زهران رفت جای چار چند آلین دو که تا پازده ران دو یکسان شد با سی که تا قطاب یعنی خوش شویست همو که تا یک جمعره که این داره و زهران اکی و تا او سی و پینز جمعره داره و رگن زهران اکی سی زهران پینز پازده و جمعره که این آلین زهران اکی دو زهران دو چار دو جای چار چند دو که تا پازده ران دو سی که تا قطاب یعنی خوش شویست داره با ما روم کرد روم بول هر که تا دو رگ دید دو رک دید جمعره که یک بو همه جمعره این آقای برسته بود نه رگی سی زران رگی سی تو ما رگی بود سی نوگه هستی رگ تسیه کرده و یا رگی بود من شش زران رگی شش همه شش که تو شش زران شش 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 سن داره شش یا بود رگی زده زران رگی ده هر یک سن ده که تو ده زران ده ست ست سن داره ده و اگر هاتو انزام نیدن دو جمعره دید این آقای که یک بود همه جمعره این آقای اکاتو در اتیتران اتا بین پسیاری که تر با شکر بکن پسیارش دیاواز با پسیاری که دیاواز بکن بار منم نسراب و رگی دوزای رگی دوزای حد هموی تواندو اما خوی من اگر حدونا رگ دا عفوا به هدنا کان رگ هبو دکانش تو توان هبو او ست تو دولت سی او توانا لگه هما رگ اروا کاتیک سانش بس سی یک سانیشا بحف بلان کتاب خوش اگر در بن بولونا سرا بیر سی رگ دو جای هفت هبو توان دو لیر انا
او یکه او یکه هیچ تاثیر انزام نکنه بو یم تو انا کله و یک نکته که هیچ تاثیر نه نکنه هفته کنه است بل اگر هات وی غیر شماره یک تنشی ما رقبو تو نلی یکس اوله گوی اروا صدا کنه به او تو انا هم له بوسه کبه بشوا هم له بو رقکه و ته یک سنه دکیت سیاله سی بتوانی دو یاره کرداری زالان زالا او تک او جر رقی دو زای حف همو تو اندو سی تا تک سی تو اندو تا سی زالان سی نو زار آلاتن آویه میتوان حفظ توان بکه لگر هنارگ وقت حف نوزار حفتن دکه شیستو سر اگر کتاب یعنی خوش شویست هیچ مارک نبود بیزگل عمت هری یک بو سه دلیت سی آواز سی برات حفته که بالا گر به اگر مارک تی بیزگل یک بو دیو تو کتن دست کی آو توانه لبو جمارک کل و رقب باشی و آو کت انزام کی آدوزی وای بین شواصی کتیر با حل بکنی نسر ام بابتا بانونه رگ گوزگ چلو پیرز لسر بیست و تا مدام رگ حتو خوارا کواتا پیش و کواتا رگ لبو سرو جره وتم پیش ول رقبه بچه بسته دادن عاق کتابی تو و تا تلو پیل استان بیت کتابی تو بالای مثلاً دادش پیت تلو پیل دادش پیت نو بیز دادش پیت سر کارت اما لشون ارسانوسی دیرنا همیشه تی نو لسر سر که دکتر بیانی خوش میزد کل کتنه و زور عصر کرد و من دروز دکاتن با اوی بسیوش عصر پسیار بلایم پسیار کردیم که حتی اگر هاتو رک لباس سر و جره بجدار بو تو اکر من زر کرتیانه کیوا اگر کل بو کرتیانه کیوا اگر کرت نبوا اوکا سر بخو هر یکی اندیاد زیا رکی بزن و رکی تماشا دیگه نه دانا کل بونه و که اکر بخاطر شوینی چلو پیسر بسانوسی نو لسر سر خاطر سیتی رگی دو جای نو لسر رگ دو جای سر رگ دو جای نو تند در این سر رگ دو جای سر تند در این سر لسر دو اگر رگای دوم بکار بینی کمیک آلوزا و تکات دیار و تنوانی پسیار کش حالیتیا بکی بین سر پسیار چی دیگه بارو منا رگی دو جای پنسان لسر رک دوزای بیست که وقتی مردم رک حتی خواره و که در کوتیان که اینو تکر رک لب سرو جریم در صفر لگ صفر اروا پنزه ده بجدو اکات بستو به هر نرک انسی و بستو تو کنه نرک زنده رک تو بر نگری تو تکر در کورت کری تو که در روزای روز بسند در لی پنس انها خطا بین خدا بینیم کورت کردن و اصلا که ایم امو دروز دکر بشت و کم تین مام اتوانیم ولانی پسیاره که بدنید و با دیما ام پسیار برای جای دوم حل کنیم ام پسیارا برای جای دوم حل کنیم برای رقم آبش نیوا نم رقم دو جای پنصاب لسر رقم دو جای بیست پنصاب دوچ مارک آبینی ولت پیدا لپن زارم صاد بیست کج لت پیدا تن لپن زارم تر فقط یک سانه مارک آبش نیوا فر رقم پنص زارم رقم دو جای صاد رقم پنص زارم رقم دو جای تر تماش کرد تکن او رگا لگن او رگا اروا واحدنا بله کارت رگ دو سه صد داری ده رگ دو سه صد داری دو ها ده دبج دو یک سه شش و پنج کامنت داده میشه که کل کت نوا به یک هنگا و تو انجی انزامی کوتاهی بله کرد یه نکیه ما تقریبا به دو سه به سه صد قلاف اگه انزامی کوتاهی لانو کتابی لمش غلط اکاتن طبیعی خوب خوش است آخر پسیار کامل شی کار بکنم آخر پسیار که شکار بکنم بانمونه رقی دو جای سی صاد لسر بیست تو کنه تو کنه کتیانه که تو کنه دارم دانه علی او سفر اگه سفر را سی دا بجدو یک سانشه با رقی دو جای پاد آیا پاد جای تاوه این دخیر اصلا دکیر دخیر کتر سنکا ساده این دو سی بیست یک سانه با رقی دو جای پازده با بسیاره که بسید اما بانو سرا با رقی دو جای بون رقی دو جای نو لسر سه آیا من اتوانم نو لگه سه کرد که ما نخیر نو تو که سه که بر رقی که حتی تو که سه که بر رقی که حتی تو که جای ون بگری از رقی جای نو چند داره سه که حتی داره سه داره سه یک سانی شبا یک که اتوان تو گوتت نو داره سه سه که اندار مطمئن تو یه دیتی که حتی غلطه نو غلطه ایرانه تو که سه که بر رقی بون اتوانی نو داره سه بکی
ان شاء الله اقتاب خوشويت ام اما شو السودي هبي بوتان. السلام عليكم ورحمه الله وبركاته.